جی پزیشکی زانکۆی کەرکووک هەڵمەتێکی خۆبەخشیان بۆ خزمەتگوزاری تەندروستی و شارکردنی هاوڵاتیان ئەنجام دا کە مەبەستلی خزمەتکردنی هاوڵاتیانی شارەکەیە بۆ ئەوەی نەوەی چێشتی خواز و چالاک لە شارەکەدا دروست بکەن. بە مەبەستی خزمەتکردنی دانیشتوانی شاری کەرکووک ژمارەیەك لە خوێندکارانی کۆلێژی پزیشکی سەربەزانکۆی کەرکووک بە شێوەیەکی خۆبەخشانە هەڵمەتێکی پێشکەشکردنی خزمەتگوزاری تەندروستی و هۆشیارکردنەوەیان بە هاوڵاتیان لە ناو بازارەکانی شارەکەدا ئەنجامدا. من خوێندکاری کۆلێژی پزیشکی کەرکووکین مەبەستنا لەم هەڵمەتە و ڕێنماییە ئاگاداری خەڵک بکەینەوە لەسەر هەندێک نەخۆشی و زیاتر معلوماتی پزیشکی بدەین لەسەر ئەم نەخۆشیانە گەرە ئیسفادەیان لێ بکەین. خوێندکاران ئەم هەڵمەتە بە ئەرکێکی نیشتیمانی دەزانن و هیواخوازیشن کە هەر تاچێکی ئەم کۆمەڵگەیە لە بوارەکەی خۆیدا خزمەتی لەو شێوەیە پێشکەش بە دانیشتوانی کەرکووک بگەینێت تاوەکو هاوڵاتیان سودمەند بن لە سەرجەم بوارەکاندا. ئەم دامەش لە تەڵەبی کولی تب هاتووە بە 25 تەڵەبی کولی تب مشارەکەیان کردە ئەم دامە. تەبان ئێمە لەم دامە هەدەفێکمانەیە دەفەکەش ئەوەی تەوعی خەڵک بکەین تەوعیەکی سەحی بزانێت سەحیەن چۆن ئێمە یشادی بکەین حتا تەوعی سەحی بەرزەوە بێت لەم کەرکووکە. دەستخۆش لەم گەنجە شاری کەرکووکەکەم ئەم کەم پۆلە هەستاون پۆلێکی خوێندکارانی کۆلژەی پزیشکیە هەستاون ئەمڕۆکەم پرۆژەیان کرد دوام پرۆژەیەکی بشارکردنەوەی خەڵک لەڕووی سەحی خۆیان و خواردنی خۆیانە. پەیامی خوێندکارانی کەرکووک بە ئەنجامدانی ئەو کارە هۆشیارکردنەوەی گەنجان و خوێندکارانە تاوەکونەوەیەکی نوێی ئاشتیخواز و چالاک لە شارەکەدا دروست بێت بۆ ئەوەی هەنگاو بنێن بۆ بەرەو پێشبردنی کەرکووک لە سەرجەم ڕووەکانەوە. هاوکار مصطفى کەناڵی ئاسمانی کەرکووک. لەمەوەی 3 ساڵی ڕابردوودا ئیداری کەرکووک گرنگییەکی باش